وەزارەتی بازرگانی و پیشەسازی عراق دوو بڕیاری گرنگی لە بەرژەوەری دانیشتوانی پارێزگای هەڵەبجە دەردەکات. ئەویش دوایەوە دێت کە پارێزگای شارەکە دوو نووسراوی ئاڕاستی وەزارەتی ناوبراو کرد. بە پێی بڕیارەکان، حکومەتی عراق گەنمی جوتیاران بە شێوەی سەربەخۆک و پارێزگا لە هەڵەبجەیەکان وەردەگرێت. ئاوکات بڕیار دراوە سوڵەی خۆراکی دانیشتوانی پارێزگای هەڵەبجە سەربەخۆ بێت وەگەر پارێزگایەکی تری عراق و هەرێمی کوردستان. جنابی وەزیری بازرگانی ڕایگەیاند بوو کە بۆ ئەمساڵیش گەنمی پارێزگای هەڵەبجە وەک پارێزگایەک تەعاملی لەگەڵ ئەکرێت و بنکەکەیان ئەکرێتەوە. کۆبوونی خۆراکی هەڵەبجە کە پێویستە کۆدەکەی کۆدی پارێزگای هەڵەبجەی لەسەر بێ یا ئەو فەرمانگەیە بکرێتەوە کە تایبەتە بە کۆبوونی خۆراک و پسوڵەی خۆراکی هەڵەبجە و جیاکردنەوەی کۆدی خۆراکی هەڵەبجە لە پارێزگای سلێمانی وەڵامیان ناوینەتەوە، وەڵامی ئەو نووسراوە کە پێشتر کە تیمێکی وەزارەتی بازرگانی بەم نزیکانە سەردانی پارێزگای هەڵەبجە و پارێزگای سلێمانی ئەکات بۆ ئەوەی کە دیراسەی چۆنیەتی کردنەوەی ئەو فەرمانگەیە بکرێت کە تایبەتە بە پسوڵەی خۆراک. دەرکردنی بڕیاری کردنەوەی بنکەی وەرگرتنی گەرمی جوتیاران لە هەڵەبجە کارئاسانیە بۆ جوتیاران و دەتوانن لە هەڵەبجە گەرمەکانیان ڕادەستی بنکەکان بکەن. بە پێی وتەی بەرپرسانی ئیداری هەوڵ دراوە و بنکەیە بکرێتە فەرمی و بەردەوام و ساڵانە بەبێ دروستکردنی هیچ کێشەیە گەرمی جوتیاران وەربگرێت. بڕیاریشە بۆ ئەم ساڵەش 10,000 تۆن گەرمی جوتیارانی هەڵەبجە وەربگیرێت. سەبات بە بنکەی گەنم لە پارێزگای هەڵەبجە تەعاەن کردنەوەی ئەم بنکە گرنگیەکی زۆر زۆری هەیە بۆ براجووتیارەکانمان ئەوانەی کە خاوەن بەرهەمی گەنمن، چونکە بنکەکە بڵێن هەم کرێی تێچووی کەمە و هەم زۆر بە ئاسانی ئەتوانن گەرمەکانیان تەسلیمی بنکەی وەرگرتن بکەن. ئەنگاوەکانی کردنەوەی بەڕێوەبەرایەتی و فەرمانگە فەرمیەکانی وەزارەتەکانی حکوومەتی عراق هەڵەبجە نزیک دەکاتەوە بە بەفەرمی ناساندنی لەلایەن پەرلەمانی عراقەوە. لە ماوەی ڕابردوودا وەزارەتی ناوخۆی عراق بڕیاری کردنەوەی بەڕێوەبەرایەتی پاسپۆرتی هەڵەبجەی دەرکرد. بە پێی زانیارییەکانیش لە چەند ڕۆژی داهاتوو نوێنەری پارێزگای هەڵەبجە سەردانی بەغدا دەکات بۆ بەدواداچوون و تاوکردنی ڕێکارە یاسایی و ئیداریەکان لەبارەی کردنەوەی فەرمانگەی وەرگرتنی گەرم لە هەڵەبجە و ئاوکات جیاکردنەوەی پسوڵەی خۆراکی دانیشتوانی شارەکە کە هەردوو بڕیارەکە گرنگی و تایبەتمەندی خۆی هەیە بۆ دانیشتوانی پارێزگاکە. سامان فەتاح، کەناڵی ئاسمانی پەیام، هەڵەبجە.